ئێمە وەکو فراکسیۆنە کوردستانیەکان لەم ڕووبەیانی بڕیاری ئەوەمانداوە مەبدەئیەن بچینەوە بەغدا بۆی ئەم شەڕەی کە لێرە ئیکەین لە میدیاکانەوە نەیکەین لە ناو جەرگەی بەغداوە لەناو پەرلەمانەوە. ئێمە ڕێگە بەوە نەدەین کە یاساکان و بڕیارەکان بەو شێوەیە تێپەڕێن کە بەرژەوەندی میلەتی ئەمەتیانە بێ و بێگومان پێویستیشمان بە ئەمە بۆ بەوە هەیە کە تەوافقێک لەگەڵ سەرۆکایەتی پەرلەمان بکەین کە ئەو بەلاڕێدا برنەی پەرلەمان و ئەو سەرەڕۆیەی کە کراوە ئەو پشتگوێخستن و پراوێزخستنەی کورد کە بوو ئەبێ کۆتایی پێبێ وەگەرنا ئەو پەرلەمانی تر پەرلەمانی ئێمە نییە. هەر سەرۆکی پێنج فراکسیۆنەکە گفتوگۆیان کردووە و بریارێکی سەرەتایی دراوە، بەڵام کۆتایی نییە، بەڵام یەک خاڵ زۆر گرنگە. ئەگەر چوین بۆ بەغدا هەموو فراکسیۆنەکان بەیەکەوە دەچین، ئەگەر نەچوین هەمومان ناچین. یعنی مەبەستم ئەوەیە زۆر گرنگە چۆن بە هەموو فراکسیۆنە کوردستانەکان بە یەک دەنگ و یەک ریز بایکۆتمان کردووە. ئەگەر گەڕانەوە دەبێت هەمومان بە یەک دەنگ و یەک ریز بگەبێت.